بۆ لێرەوە درود و سەلات و سەلامی تایبەت دەنێرین بۆ جیانی پێشوای مرۆڤایەتی نەخشەڕێژی ڕێگای سیراتە المستەقیم محەممەد المستەفا عەلەیهی سەلات و سەلام. پێم خۆشە لێرە بەرزان دەستخۆشیەکی تایبەت زۆر گەرم و گوڕ بۆ ڕابیتەی مرۆیی کە 36 ساڵە دەستێکی ئەمین و پاک و ساف و سپی خزمەتی هەموو پنجێک دەکە. کەسێک نەماوە لە کوردستان بەهرەمەندی دەستی ئەو ڕێکخراوە جوان و نازدارە نەبێ، هەر لە نازدارانمان، هەر لە فەقیر و هەژاران، تەنانەت بۆتە مەئوا بۆ تەواوی خەڵکی کوردستان. ئەو ڕێکخراوەی کەوا دەستی میهرەبانی گەیشتۆتە ئەفریقا، ئەو ڕێکخراوە میهرەبانی کەوا باکووری کوردستان و ڕۆژئاوا و ڕۆژهەڵاتیشی لەبیر نەکردووە، ئەو ڕێکخراوەی کەوا سەرۆکەکەی پروفسور فقيه وعالم ومفكر عالمي اسلامي بريز دكتور علي قرداغيه سپاسی دکم پیاوشی گورا پیاوشی مزن پیاوی کوا پر بچشی خوی التون دینم او پیاوی کوا مقایسه ناکره به هیز نرخیک پیاوی کوا شایستی او براستی بر دوام دعای خیری بوکین دعای خیری بو دکین خوی گورا تمنی دریشکا دستر خیر بی هله بو اما بو توای امتی اسلامی او پیاوی کوا دەگوتێ قەدری زێر لای زێڕنگرە. ئێمە دەزانین ئەو پیاوە چەندە قەدری گرانە لە عالەمی ئیسلامیدا. چ قورسایەکی گەورەی هەیە. تەکلیف دەکەین لە جەنابی شێخ حوسێن کەوا سەلامێکی تایبەتمان بگێنە بەو پیاوە بەڕێزە. خۆشحاڵ دەبین کە لە ناوماندا بایە، بەڵام حەتمە ئەو پیاوە پیاوێکە پڕ ئیشە لەوانەیە نەیتوانێت بەڕاستی ئامادە بێت. بۆیە سڵاوی تایبەتمان بگێنە کا شێخ. تەکلیفت دەکەین ئەو سەلامە بە ئەمانەتەوە تەسلیم بکە. سوپاسی ئێمەی پێ بگێنە. سپاسی تەواوی عەشیرەتی شیلانە گوندی بەرشان بگێنە بۆ پیاوە بەڕێزە. دەستخۆشیەکی تایبەت سەبکە گوڵی ڕێز و احترام و خۆشەویستی بۆ بەڕێز جەنابی شێخ حوسێن بەرزنجی مدیر عامی ڕێکخراوی ڕابیتەی مرۆیی. ئەو پیاوەی کەوا شەو و ڕۆژی خستۆتە سەر یەک، ماندووبوون ناناسێ و نازانێ. دەستخۆشی لێ دەکەین، جەزای خێری بداتەوە پەروەردگار. سوپاسێکی تایبەت زۆر تایبەت لە قوڵای دڵمانەوە بۆ جەنابی کاک جەمال بەرپرسی لقی سلێمانی بۆ تەواوی لقەکانی ڕابیتەی ئیسلامی کوردستان. دەستخۆشیتان لێ دەکەین، ماندوو نەبن. خوای گەورە خێرتان بنووسێ، ئەجرتان بنووسێ. ئێوە دەستە ئەمینەکەن، دەستە پاکەکەن، دەستە سپیەکەن کەوا تەواوی خەڵکیەکەوە کوبڵەی بە ئەمەگ بێدەزانێکەوە جێپەنجەتان دیارە. بۆ لە بیرتان ناکەین لە دوعاکانماندا، لە نزا و پەرشتەکانماندا بیرتان ناکەین. دەستخۆشیەکی تایبەت بۆ جەنابی مهەندیس کە حاجی کە بەڕاستی پیاوێکی جددیە، پیاوێکە کەوا دیسان ماندووبوون ناناسێ و نازانێ. ئەو پیاوەی کەوا تووڕەبوونەکانیشی وەکو بڵەی بۆ ئێمە جێگای خۆشی و دەستخۆشی بوو. پیاوێکە کەوا شەو و ڕۆژی خست بۆ سەر یەک. ئەو پیاوەی کەوا وەکو بڵەی تەواوی هیلاچی و ماندووبوون و خوتەکانی خست بۆ سەر یەک تاوەکو بینایەکی جوان شاکارێک بخەینە سەر شاکارە جوانەکانی ڕابیتەی ئیسلامی. دەستخۆشی بۆ هاوکارەکانی کاسامان، تەواوی وێنەگرەکان، ئەو جوندی مەجوولانی کەوا وەکو بڵەی لە پشتی ئەو کارە گەورەیەن. دوعای خێر نزایش بەردەوام بۆ تەواوی خێرخوازان لە تەواوی کوردستان لە دەرەوە لە ناوەوە، هەموو ئەوانی کەوا بە 250 هاوکارمان بوون، هەموو ئەوانی کەوا بە دوعایەک هاوکارمان بوون. دوعای خێرتان بۆ دەکەین. یەقینتان هەبێ ئێوە بەشدار لە پرۆژەیەکی گەورە کەوا سەدەقە جاریە و بۆ 100 ساڵی دیکە دەمێنێتەوە. بە هەر ئەندازێک بەشدار بوون، بە هەر خێرێک بەشدار بوون. دەستخۆشیتان لێ دەکەین، ماندووتان، دەستی ماندووبوونتان دەگوشین. دوعای خێرتان بۆ دەکەین. ئێوە بەشدارن لە سوزدەکانمان، ئێوە بەشدارن لە ڕکوعەکانمان، ئێوەی خەڵکی کوردستان و خێرخوازان بەشدارن لە هەموو نزایە کەوا لە مزگەوتەدا دەکرێت. ئێوە دەزان خەڵکی ئەو گوندە چەندە خۆشحاڵە بۆی کەوا مەئوایەکی جوان و خاوێن و فێنک لە هاویندا لە زستاندا گەرم بۆ ئەو خەڵکە دروست کراوە.